لەسەر خۆت ماڵ ئاوا بێ، ماڵ ئاوای لەسەر خۆت، هەم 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 هەم. اللە اللە. ئێ کاجەلی گەیشتی بە ڕکعاتەکە، مادام پشتت ڕاست کرە تۆ و یەک جاریش وتت سبحان ربی العظیم، تەواو گەیشتی بە ڕکعاتەکە. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ اذا اتیتم الصلاة فعليكم بالسكينة والوقار. ئەگەر هاتن بۆ نوێژی جەماعەت پەلەپەل مەکەن، ڕامەکەن، تەقەتەق و قاچتان مەکەن. ئەمەی کە ئەبینرێن ناو مزگەوتەکان غەڵەتە، مخالفەی سونەتی پێغەمبەرمانە صلی الله علیه وسلم. لە ئەجری نوێژی جەماعەتەکەت کەمەکە. فئەم تەقەتەقە مەکە بۆی مامۆسا بزانێ وا تۆ تێی خاترت بگرێ، نا. فما أدركتم فصلوا وما فاتكم فأتموا. ئەوەی پێی گەیشتن نوێژکەن، ئەوەیشی پێی نەگەیشتن لە دوای ئەوە تەواوی بکەن. من خۆم ڕۆیشتوم بۆ لای نەخۆشی وا دەستی شکاوە، درزی بردووە، بۆ؟ لەبەرئەوەی لە لای شوێنی دەست شۆرەکان وە پەلەپەل ڕایگرە بەس بگەیەتە ڕکعاتێک قڵپ دایەتی وە عەرزە. بۆیە با نەدەنە عەرزا و مخالفەی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم مەکەن. سلام علیکم.